نمونەیەکی تر بێنمەوە لەسەر سەحابەکان ڕەزای خوایان لێبێ کە ئیجماعیان لەسەر ئەوە بووە. یاوەرانی پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام ڕەزای خوایان لێبێ کۆڕایان ڕەئیان لەسەر ئەوە بوو کە ئەگەر هاتوو کابرایەک شەرابی خواردەوە بە حەڵاڵی زانی ڕد حوکمی ڕدەی لەسەر ئەدرێ، واتە بانگ ئەکرێ سێ ڕۆژ ئیستیتابە ئەکرێ داوای تەوبەی لێ ئەکرێ سێ ڕۆژ بواری ئەدرێ ئەگەر تۆبەی کرد ئەوا حوکمی ئەگەر هاتوو خواردبوویەوە ئەگەر خواردبوویەوە ئەوا 40 جەلدەکەی لێدرێ یا 80 جەلدەکەی لێدرێ حەسەب ڕەئی عولەما. ئەگەر بە حەڵاڵی زانی بوو حوکمی ڕدەی لەسەر ئەدرێ ئەو کاتە. لەبەرئەوەی حەدەسێک لەناو سەحابەی پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام ڕوویدا، سەحابیەک بە ناوی قودامەی کوڕی عەبدوڵڵا خۆی و جەماعەتێک لە یاوەرانی شەرابیان خواردبۆوە بە حوججەی ئەوەی کە خوای گەورە ئەفەرمێ ليس على الذين آمنوا وعملوا الصالحات جناح فيما طعموا إذا ما اتقوا وآمنوا وعملوا الصالحات. شەرابیان خواردبۆوە، وایان زانیبوو ئەم ئایەتە کە ئەفەرمێ، ئەو کەسانەی کە ئیماندارن و کردەوەی چاکەیان کردووە، گوناحیان ناگاتێ لە هەرچی شتێک کە ئەیخۆن مادام تەقوایان هەیە و باوەڕیان بە خوای گەورە هێناوە و کردەوەی چاکە ئەکەن. وەختێک ئەمە باس کرا بۆ عومەری کوڕی خەتاب، ڕەزای خوای لێ بێ، عەلی کوڕی ئەبی تالیبی لەلا بوو، سەحابەکانی تری لەلا بوو، هەموویان قەناعەتیان هاتە سەر ئەوەی کە ئەمانە ئەبێ بهێنرێنە پێشەوە، بزانن ئیعتراف بە چی ئەکەن. ئەگەر هاتوو وتیان حەرامە و خواردوومانەتەوە جەلدەیان لێ ئەدرێ، ئەگەر سوور بوون لەسەر ڕەئیەکەی خۆیان کە حەڵاڵە، پێیان وایە بە پێی ئەم ئایەتە بۆیان حەڵاڵ بووە، ئەکوژرێن. سەیری کەن برایانی بەڕێز لێکدانەوەی سەحابیەکی وەکو قودامەی کوڕی عەبدوڵڵا، سەحابیە، عەرەبی فەسیحە، لە زەمانێکا کە ئەم ئایەتانە هاتوونەتە خوارەوە. بەڵام وای زانیوە وای لێ حاڵی بووە، بەڵام سەحابیەکانی تر ئەو لێ حاڵی بوونەی ئەویان پێ قبوڵ نەبووە، ئیجماعیان لەسەر ئەوە بووە، ئیجماعیان لەسەر ئەوە بووە کە قودامە و ئەو کەسانەی لەگەڵیان ئەگەر سوور بن لەسەر ئەوەی کە حەڵاڵە بۆیان و خواردوویانەتەوە حوکمی ڕدەیان لەسەر ئەدەن، بۆیە عومەر ڕەزای خوای لێ بێ فەرمووی، اخطأت استک الحفرە، سمتت بە غەڵەت خستە ناو چاڵەکەوە. یەعنی وەکو قسەیەکی تەوس و تەعنەیەکیش لە تێگەیشتنەکەی، اما انک لو اتقیت وآمنت وعملت الصالحات لم تشرب الخمر، تۆ ئەگەر لە خوا بترسایتایە، باوەڕت بە پێی هەبوایە، کردەوەی چاکەت هەبوایە، شەرابەکەت ناخواردەوە. ئەنجا ئەم ئایەتەی شەرح کرد کە بۆچی هاتۆتە خوارەوە، لەسەر چی هاتۆتە خوارەوە، لە دوای غەزای ئوحد هاتۆتە خوارەوە، لەسەر ئەوە چۆن ئەم سەحابانە بەو شێوەیە بە هەڵە لێی تێگەیشتبوون. لەبەرئەوە عەلی، عومەری کوڕی خەتاب ڕەزای خوای لێ بێ، عەلی کوڕی ئەبی تالیب، ئەو سەحابە بەڕێزانەی تر کە لەلای بوون، هەموو ئیجماعیان هاتە سەرەوە کە ئەگەر هاتوو باوەڕیان وایە کە بە هەڵەدا چوون، تەبعەن بۆیان ڕوونەکرێتەوە، یەکێکی فەقیهێکی وەکو عەلی کوڕی ئەبی تالیب و معاذی کوڕی جەبەل و یا ئەوانی تر بۆیان ڕوونەکەنەوە، یا قەناعەتیان دێتەوە سەرەوەی بە هەڵە لە ئایەتەکە تێگەیشتوون و وەریان گرتووە، ئەو کاتە حوکمی شەراب خواردنەوەکەیان بەسەرا درێ، چونکە ئەبوو بپرسن. یان حوکمی ڕدەیان لەسەر ئەدرێت چونکە بە حەڵاڵیان زانیوە بۆ خۆیان. بۆیە عومەری کوڕی خەتاب ڕەزای خوای لێ بێ کە ئەو ئایەتەی بۆ خوێندەوە بۆ قودامە کە خوای گەورە فەرمێ، حامیم تنزیل الکتاب من اللە العزیز العلیم غافر الذنب قابل التوب شدید العقاب. ئەمەی بۆ خوێندنەوە وەختێک کە سەیری کرد قودامە وا تێگەیشتووە مادام تەقوا و دینیان هەیە شەراب خواردنەکەیان جائیزە. دواییش کە هاتە سەر ئەوە مەئیوس بووە لەوەی کە لێی خۆش ببێ، خوای گەورە لێی خۆش ببێ، عومەر ڕەزای خوای لێ بێ زۆر توڕە بوو، فەرمووی، ما أدري أي ذنبيك أعظم استحلالك المحرم أولا أم يأسك من رحمة الله ثانيا، کامیانت لە کامیان گەورەترە، ئەمەی کە خەمرەکەت بە حەڵاڵ زانیوە کە حەرامە و تۆ بە حەڵاڵ زانیوە و خواردووتەتەوە، یان ئەوەی کە ڕەشبین بووی لە ڕەحمەتی خوای، ڕەشبینە بێ لە ڕەحمەتی خوای گەورە ئیلا کافران نەبێ. لەبەرئەوە وەکو ئیمام ئیبن تەیمیە ڕەحمەتی خوای لێ بێت لە مجموع الفتاوی لە مجلدی 11 لاپەڕە 403 ئەم حادیسەیە دێنێتەوە بە تەفسیل. طبعا ئەمە زۆریان باسی ئەمەیان کردووە، ئیمام ئیبن تەیمیە لە زۆر شوێنە ئیستشهاد بەمە ئەکا، لە مجلدی 11، لە مجلدی 12، لە مجلدی 20، لە مجلدی 34، لە زۆر شوێن ئەمانە هەمووی دێنێتەوە ئەیکاتەوە بە دەلیل، جگە لە صارم المسلول، جگە لە شەرحی عەقیدەی طحاوی، جگە لە کتێبی فتح الباری، جگە لە ئیبن حەزمی ئیمام ئیبن حەزم لە کتێبی الإحکام. ئەمانە هەموویان ئەم حادیسەی قودامەی کوڕی عەبدوڵایان هێناوەتەوە باسیان لێوە کردووە.